امسال لە ڕۆژهەڵاتی کوردستان بەدەگمەن بە بۆنەی جەژنەوە قوربانی کراوە. قەسابەکان کە ساڵانی ڕابردوو لە ڕۆژی جەژندا سەرقاڵی قوربانیکردنی ئاژەڵ لە ناو ماڵاندا بوون، ئەمساڵ تەنانەت گۆشتی ناو دوکانەکەی خۆشیان بە تەواوی پێنەفرۆشراوە. دۆخی خراپی ئابووری و دابەزینی بەهای دراوی ئێران لەلایەک و هەژاری و گرانبوونی گۆشت لەلایەکی دیکە وایان کردووە خەڵک وەک جاران توانای کڕینی گۆشتیان نەمێنێت. کەمتر بۆ تۆ خەلی خەڵک کەمتر بۆ تۆ، چونکی گۆشت 20 کیلۆی بووە بە 54,000 و 53,000 لە قودرەتانە ماوەکە خەڵک بیسێ. کاریگەرێکە کار ئەکات ڕۆژانە 40,000 بەیا ئەکات، یانێ قودرەت کیلۆی گۆشتی نییە بیسێ. دۆخی خراپی ئابووری کاریگەری لەسەر نرخی هەموو کەلوپەلەکانی بازار داناوە. لەم ناوەدا شیرینی و نوقڵ و نەسەلە کەمتر گران بوون و هەر بۆیش خەڵک هەوڵ دەدەن میوانداریەکانی جێژنی ئەمساڵ بەم شیرنەمەنیانە بەڕێ بکەن. ئەو جێژنەکە شکاتمەناوەکی 8,000 پێیان دامە 12,000 لە جووی نیمە گرامی فرۆشین. خەڵکیش نایە، خەڵکی پوڵی نییە، خۆدایم بیەکاریە و کار نییە و پوڵ خەڵکی نایە بفرۆسێن. دەرچوونی ئەمریکا لە ڕێککەوتنامەی ئەتۆمی و گەڕانەوەی گەمار و ئابوووریەکانی ئەم وڵاتە کاریگەری لەسەر ئابووری سەرانسەری ئێران داناوە و ڕۆژهەڵاتی کوردستانیش لەم کاریگەریانە بەدوور نەبووە. کەمتر لە 3 مانگی دیکە قۆناغی دووهەمی گەمارۆکان کەرتی نەوتوگازی ئێران دەگرێتەوە. هەر بۆیە پێشبینی دەکرێت خەڵکی ئێران و ڕۆژهەڵاتی کوردستان ڕۆژانێکی زۆر سەختتر لە ئێستایان لە پێش بێت. کامیل بۆکانی، کوردستان 24.